تعریبکردنەوەی زەوی و زارە کشتتوکاڵەکان لە ئێستادا بۆتە بەشێک لە ئامانجی داعش و پاشماوەکانی بەعس لە کەرکووک. سەرکردەیەکی ڕەوتی حیکمە دەڵێت مەرامی داعش و پاشماوەکانی بەعسیەکی گرتوۆتەوە و خاڵی هاوبەشکۆی کردوونەتەوە بۆ سەر لە نێو تعریبکردنەوەی زەوی و زارە کشتتوکاڵەکانی کەرکووک. بەعسی کۆنەکان وەهابیەکانە ئینجا ئەو کەسە کە ڕازی نیە لەو حکوومەتە مەسئول بوو، زابط بوو، محافظ بوو، نازانم چی بوو وەختی سەدام، ئێستا ڕازی نابێ مواطن عادی تعامل ببێ. ئەوانە یەک خەڵیت تەشکیلیان کردووە، هەر گوند هەر منطقە ئیرهابی خۆی هەیە، ئینتاج وەتەنیە خۆیان ئەسڵەن لە ناویانە. ئێستا ئەو منطقەیە ئەو عملیەتە لەو منطقەیە بووە، نە لە دەرەوە ناهێن. خۆیش من وتم ئێستا عالم عێراق شەم و ئەزانی خەلایە نائیمامان زۆرە. شارەزایکی بواری ئەمنی و سەربازیش دەڵێت لە ئێستادا ئەجەندایەکی ناوخۆی و ئیقلیمی هەیە بۆ سەر لە نوێ تعریبکردنەوەی کەرکووک لە ڕێی پەلامەردانی زووتێرانی کورد و تورکمانەوە. کاتی خۆی کە ئەو شوێنانە دەستی بەسەرا گیرا و تەسلیمی عارەب کرا، مەسەلەکە پرۆسی تعریب بووە و شوێنی زۆربەیش ئەو گوندانەیان ئەو شوێنانەی کە زەوی و زارانەی کورد و تورکمان کە درا بە عارەب، ئستا ئەوان لە شەڕی ئەوان کە جاریکە ئەو زەوی و زارانەت بگرنەوە دەست بە حکم ئەوەی کە بە پاڵپشتی هەندێک لە هێزولایەنە شوێنەکان کە پاڵپشتیانەکەن بۆ ئەوەی کە بە بەردەوامی ئەو کێشانە دروست بێ. بۆیە پرۆسی تعریب بەردەوامی هەیە چی لە شوێنە کوردیەکان و تورکمانەکانش بە هەمان شێوە. بە بڕای چاودێران ئەگەر زیادبوونی پەلامارە تیرۆریستەکان لە عێراق هێمایەک بن بۆ خۆڕێخستنەوەی داعش لە عێراق، بەڵام لە کەرکووک دیوێکی تریشی هەیە. ئەو شتێک هەڵبوونی ئەجەندای داعش و بەعسیەکانە بۆ مەی سەربوونی شاڵاوی تعریبکردنەوەی کەرکووک. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.